ئێرە گوندی گردە سپیانە، دیارە بە نسبەت ئەو عاجی لەقلەقانەوە لە ساڵی 1997 ەوە لێرە بۆ یەکەم جار هێلانەیان دروست کرد. بەداخەوە ئەلێرە لەسەر ئەو توی دارێکی گەورەی لێبوو لەسەر وێ یەکەم جار هێلانان دروست کرد بەس ئەمساڵ ڕەشەبا دەری پەڕاند هێلانەکە ڕوخا لە دوای ئەوەوە ئێمە یەکەم ساڵ زۆر پارێزگاریمان لێکردن بۆی منداڵ و شت بەردیان تێ نەگرن یا هێلانان لێ خراپ نەکەنەوە یان جوچکەکانیان نەکوژن بۆیە بۆ ساڵی دواتر بوو بە دوو هێلانە وردە وردە زیاد بوو ئێستا نزیکەی تقریبا هەشت نۆ دە هێلانەی لێیە لە لەو گردە سپیان. هاتنی ئەم حاجی لەقلەقانەش زیاتر بۆ کاتی هێلانە و جوچکەکردنە، ئەوەش پێویستی بە شوێنێکی ئارامە، بە شوێنێکی ئەمینە بۆ ئەوەی بتوانن فەترەیەکی سێ چوار مانگی تیا دەمێننەوە، ئەو سێ چوار مانگەی ئەگەر شوێنێکی ئەمین نەبێت ناتوانن بەروبوومی لێ بەرهەم بێنن، جوچکەکانیان پەروەردە بکەن. بۆیە ئێران بە شوێنێکی ئەمین زانیوە. هەموو ساڵێش ئەم ئازی لەقلەقانە دێنەوە، ئێمەش هاوکاریانین لە دروستکردنی هێلانەکانیان، زۆر جار هەیە دارێکمان پێ جوانە سەرەکەی بۆ بۆ دەبڕین چەند چیلکەیەک یان چەند دارێکیان بۆ تێداوێن بۆی تۆزێک تەخت ببێ، ئەوانیش بۆ خۆیان چیلکە و چاڵی دیکەی بۆ دێنن هێلانەیەکی لەسەر دروست دەکەن، هەتا زۆر جار ئەگەر هێلانەش بێ ئەو لخەتووەکان بەرز دەبنەوە، ئێمە نێومان لێناوە مەتاڕی ئاجی لەقلەقەکان لەسەرێ بۆیان هەڵدەپەردێوین بۆی شوێنی فڕین و نیشتنەوەیان ئاسانتر بێت. کاتێک کە مێیەکانیان هاتنەوە خەریکی هێلانەکانیان دەبن تەحمیر دەکەن ئەگەر هێلانەکانیان تەحمیر کرد ئەوجا هێلکە دەکەن کە هێلکەیان کرد پێش ئەوەی کورک ببن وەکو حەفلەیەک حاجی لەقلەقێکی زۆر لە مەنتیقەی کۆ دەبنەوە تەقە تەقێک بە دەوری یەکتردا دەکەن و ئەوە دەکەن هەتا لە کاتی کە جوجکەیان دەبێ ئەو کاتیش بە هەمان شکڵ کۆمەڵێک عاجی لەق لەق کۆ دەبنەوە تەقە تەقێکی زۆر دەکەن وەکو حەفلەیەکی ئەو کاتێک کە لە باڵ دەدەن دەفڕن بە هەمان شکڵ ئەنی کۆمەڵێک سیفاتی جوانیان هەیە هەتا بڵێین جووتبوونیان ئەگەر ئەگەر یەکێکیان بمرێت دەچن بە کۆمەڵێک عاجی لەقلەقێکی زۆرەوە دێنەوە وەکو ژن ژن بۆ هێنانێک ژن و ژن خواستیەک عاجی لەقلەقێکی دێنن بە تەقە تەقێکی زۆرەوە ئاهەنگێکی بۆ دەکەن و دانەیەکی بۆ بەجێ دێڵن جا چ نێرەکە بێ یان چ مێیەکە بێ بۆیە ینی سیفاتی جوانیان هەیە سیفاتی باشیان هەیە هاوسەنگی پێویستی بە بە پەرەورە پێویستی بە حەیواناتە پێویستی بە مرۆڤە بۆیە تەمەنا دەکەم ئێمە هاوکاری هەموو باڵندەکان بین.